هاتومەتە سەرگەڵوو ناوچەی لانکەی خەبات و شۆڕشی کوردایەتی. ئەمەوێ لە نێوم سروشە جوانی کوردستان لە پارێزگای سلێمانی کەسایەتیەک بدوێنم. ئەویش کەسایەتی سەرمایەدار و ناسراوی پارێزگای سلێمانی زاهیری کەریمە ڕەشا کە ئەوێت لە ڕێگەی ئەم کارە بیناسازیە هونەریانەیەوە ناو ناوبانگی شۆڕشی کورد و مێژووی کورد بە دەوەکانی داهاتووی گەلەکەمان بناسێنێت. من ئێستا لە دەناو سروشتی کوردستان لە ناوچەی سەرگەڵۆم لە مرواری ڕەشم لەو شوێنی کە کتێبێکی بەردینی مێژوویە کە لێرە دروست دەکرێ هاتوومەتە لای کەسایەتی دیار و کەسایەتی کۆمەڵایەتی و سەرمایەداری شتساری سلێمانی ئەویش زاهیری کەریمە ڕەشا. ئەمەوێ لێی بپرسم کاک زاهیر، یەکەم پرسیارم ئەمەوێ بۆ دەست پێ بکەم، سلێمانی لای تۆ چیە گەیەنێت؟ سلێمانی لای من هەناسەیە. من و سلێمانی ئەمیشە وتوومە، ئەڵێ من و سلێمانی لە ماسی و ئاوە چین بەیەکەوە. من قەت بێ سلێمانی هەڵناکەم. سلێمانی شارێکی خۆشە لە گەرو و دەرونی منە، نەسمە و هەوایەکە کە هەمیشە سیەکانی پێپڕەکەم. و سلێمانی ئەو تەنها ئاوەیە کە تینێتی منە شکێنێ. تۆ لە کارەکانتا چیت بۆ سلێمانی کرد و ئەتەوێت چی بۆ بکەی؟ من لە ناو حەزەکان ماجاری هیچم نەکردووە، تەنها من خزمەتکارێکی بچووکی شاری سلێمانیم و منم کە قەرزاری سلێمانیم، نەک من شتم بۆ سلێمانی کردووە. هەرچیەکم کردێ ناکاتە یەک لەسەر سەیەکی ئەوەی کە من وەرم گرتووە، ئەوەی کە من دڵم پێخۆشە، ئەوەی کە من خۆم بە قەرزارباری سلێمانی ئەزانم. باشە، من وەکو بینی بێتم وەکو پرسی و مەزانیاری ئەوم وەرگرتووە، ئەڵێن کە کاک زاهیر هەرچ پرۆژەیەک بکات یان هەرچ ئیشێک بکات بە لەوحەیەک یان پەیکەرێک کە دروستێکە داوا لە خەڵکەکە کەڵێ داوای لێبوردنەکەم کە ببوونی ئەم پرۆژەی منەوە یان ئەم ئیشەی منەوە ئیسعاجە بن ئەو ماوەیە. ئەم بیرۆکەیە چۆن و چۆن بۆچی وا بە خەڵکەڵی کاک پێشاو واجبێکە، یعنی بەنسبەت بنەوە، چونکە مافی کەس نییە خەڵک ناڕەحەتکاوە بەردەستیان بگرێ، بەرچاویان بگرێ، وێنەیەکی ناشرینیان پیشان بە. بە تەبیعەتی بیناسازی کارێکی سەختە، ئەرکوعزێتی هەیە بۆ دەوروبەرەکە لە ڕۆژی هەڵکردنەوە، لە ڕۆژی ڕۆکردنی مەواد، دەست و تەختە و تەقەی چەکوشی وەستاکانە گڤەی بەرینەوە کۆسەرەوە، یعنی کارێکە ناڕەحەتی هەیە بۆ دەوروبەر. لەبەرەوەی خۆم هەمیشە لەوێنی دڵنەوایی خەڵکەکە بکەم، بۆیە دایمن لافتەیە کە نووسم بۆ ئەوەی بە خەڵک بڵێم من بەم ئەرکە زانم کە ئێوە دووچاریە بن بەهۆی دروستبوونی ئەم کارەوە. بەس ئینشەڵام پاداشەکەشی دروستبوونی بینایەکی بە سیمایی جوانی کوردەواریە کە شوێنێگرێتەوە ئێوەی پێ دڵخۆشەکەم و هەستەکەی کە خزمەتی تۆی پێکراوە. لەبەرەوە من هەمیشە کلیمە یەکەم بە عوزرخوای یەک بۆ هەمووان دەرحەق بۆی کە ممکنە هەنێ ناڕەحەتی و ئەرکو ناڕەحەتیم هەبێ بۆ جادەوبانەکان، پێویستەکان من بە حورمەتەوە ڕی خۆم بکەمە خەڵکو داوای لێبردن بکەم لە هەمووان. زۆر باشە. ئەو پرۆژانی کە کردووتە وەکو دیقەتمدا ئەم ڕۆژ کە لێرەوە هاتووین چەند پەیکەرێک دائانی بۆ هەموو پرۆژەیەک، ئەم پەیکەرانە گزارش لە چیەکەن و بۆچی دائانرێن؟ خۆی هەر پەیکەری بەتەکید واجبێکی هەیە، بەڵام سەر جەمە گەر بە جەمە باسیکەین ئەمان ئەمی کارێکە بریتێ لە خۆشەویستی نیشتیمان و خۆشەویستی تۆ بۆ ئەو کەسایەتی و ڕوودا و مێژوانی کە حەزەکەی بەزینێتی بمێنێتەوە، بۆ ئەوی یەکەم دەستخۆشیمان بۆ ئەو کەسانی کە توانیوانە سایە و سێبەرێکی جوانیان بۆ وڵاتەکەیان هەبێ، سایە و سێبەرێکیان بۆ نەوەکانی دوای خۆیان هەبێ، هەروەها بۆ ئەوەی نەوەی نوێیان لێ ئاگادار بکەین، چونکە ڕەنگە گەر تۆ هان دەرنەبی بۆ ئەو تەواسڵ و یەکتری گەیاننە، ڕەنگە بازێ لە گەنجەکان لۆمە نەکرێن بۆ فڵان کەس ناناسن، بۆ فڵان ڕەودا و نازانن. یعنی ئەبێ ئێمە هەمومان لە هەمی ئەوە بین کە
خەڵکە جوانەکەی کە خزمەتی وڵاتی کردووە بە قەڵەمەکەی بە زمانی بە فکری بە عقلی بە جوهدی هەموو جاری بیان خێنەوە بەرچاو وەکو پێزانینێکی ئێمە بۆ ئەوان وەکو پاداشتێکی ئێمە بۆ ئەوان لە پاڵیشیا بۆ ئەوی ئەم نەریتە بێمایی ئەوەی خەڵکی کە حەسکە چاولێکەری ئەوان بکەو ڕێبازیان بگرێ و بەو بەردانەیە بڕوا کە ئەوان قاچیان ناوەتە سەر هەموو کارە بیناساسیەکانی سایری کەریومەڕاش مۆچێکی تایبەت بە خۆیان هەیە تایبەتن بەخۆت مە چۆن چۆنی وایان لە یەکێم شتان تایبەت من بە تەنها بەخۆت خۆی تایبەت نین بە خۆم بەڵکو تایبەتن بە شارەکە مدای منوا ئەڵێم بە دۆست و ڕەفیقەکانم و ئەمە حەقیقەت و ڕاستیەکیشە تەمەنی ئێمە کورتە بەڵام تەمەنی ئەم بینایانە بەتێکی تەمەنێکی درێژە و لەم سەردەمانی خۆمانە بۆ قۆناغێک مەسەلەن ئەم بینایەڵێن هی فلانە ئەمەیان هی کاک پێشەوە ئەویان هی زایری کەریمەڕەشە بەڵام ئەم هی هیە عمری کورتە بەڵام لە عاقیبەتان بینایانە هەمووی شاری سلەیمانیە لەبەرەوە پێویستەکات بە جۆرێک بە نەخشەیەک بە خەریتەیەک بە کەرەسەیە دروست کرێ کە مۆرکی شارەکەی پێوە بێ و بتوانێ مێژووی شارەکە بە زینێتی ڕاگرێ و ئیمتیدادێک بێت لە کۆنەوە بەرەو ئێستا و بەرەو ئایندا پاراستنی ئەو سیما و شکڵانە ئەوە جۆرێکە لە خۆشویستی بەوە مانەوەی شاری سلێمانی و خصوصەتی و ئەمەش ئەرکە یعنی پێویستە هەموو پێی هەڵسین بۆی هەوی شاری سلێمانی ون نەبوو بێت تۆنێکی بەکەرەسە و موادێک کە لەم شوێنێکی کای بینی لە پاریسەی بینی لە دوبەی ئەی بینی لە ئێرانەی بینی لە تورکیای بینی نا ئێمە پێویستمان بەوەیە شاری سلێمانی خصوصەتی خۆی هەبێ بۆی کە یەکێک کاتە ئێرە هەسکە ئەمە شوێنێکە شەخصێتی تایبەتی و هەوی سەر بەخۆی خۆی هەیە زۆر باشە کە باست کرد چەند وڵاتێکی زۆر گەڕاوی توانیتە لەو وڵاتانە لەو دیمەنانی کە بینیتە لەوێ چی بهێنیتەوە لە کوردستان خزمەتی ئەمشا ئەم وڵاتی پێ بکەی بە تایبەت پارێزگای سلێمانی وڵای بەتەکید من دایمن ئەوە یەکێکە لە هیواکانم حەزەکەم دایمن چاو بیەڕم ئەگەر کلێنێک کە بێ لای ئێمە و ئەو کلێنەش لە شوێنی کە بینم بە شێوەیە پڕکراوەتەوە حەزەکەم شتە باشەکان کۆکەمەوەێنی چۆن هەنگێک ئەگەڕێت بەسەر گوڵاوەکانە و هەڵاڵی گوڵەکان کۆکاتەوە دوای تریە دەیکا بە هەنگوینێکی شیرین بۆ خەڵک من پێم خۆشەوەشتانی کە ئێمە نەمان کردو و درکمان پێ نەکردەوە یا بەو شێوەیە نەمان کردو کە خەڵک بە باشتر کردێتی من زۆرجار اختیباساتەکەم عیبیش نییە چونکە ئەڵێ ئوطلب العلمە من المهدی ئیلە اللەحەد یعنی ئەڵێ تۆ هەوڵی فێربوون بەو فێر زانین بە لە بێشکەکەتەوە تا قەبرەکەت لەبەرەوە بەڕاستی من هەرچەند سەفەری دەرەوە بکەم زۆر چاو گەڕم بۆ شتێک کە بتوانم بیکەم بە دیاری دەستم بهێنمەوە بۆ شارەکەم قەدەرە لێمکان زۆر باشە توانی نمونەیەکمان پێ بڵێ کە لە دەرەوە هێنا بێت و لێرە جێبەجێت کردبێ لە یەکێک لە سەفەرەکانمان لە نەفەقی مترۆیە کاتمە دەریا هینێکم بینی پیکەری ژینگە پارێزێک بەڕاستی لەگەڵ بینینیە داچڵەکی لە برۆنز دروست کرابوو ژینگە پارێزێک لە وەختی ئەرز ماڵینا دروست کرابوو لە شوێنێکی زۆر زۆر هەستیاری ناوچەکەیە ناڵێم لە دەمی نەفەقێکی میترۆکەی دە دەرێ ڕۆژی هەزارەها کەس لێرایەت و ئەڕوا زۆر مۆعجەب بووم بەوە لەبەرەوە کە هاتم و پەیوەندیم کرد بە هونەرمەندێکی بەڕێز بناوی کاک عومەر جەمیل مامسا عومەرم بانکردم تا زۆر ڕاستم بۆ گرت بوو هیە و پەیکەرە وتم کاک عومەر زۆر مهمێ مەشتانی پەیکەرێکی وا دروستکەین ڕێز بگرین لە چینی ژینگە پارێزەکان یعنی ئەمانە نابێ خەڵک بە بچووکی سی هیچ شەریحەیەکی کۆمەڵ بکەی ئێمە لە کۆمەڵام هەموومان لە گوڵی باخێکە چین موجودی هەموومان زەروریە هەریەکەی دەوری خۆی هەیە ژینگە پارێزێک دەوری خۆی هەیە دکتۆرێک دەوری خۆی هەیە مامۆسایەکی بەڕێز دەوری خۆی هەیە جەناب من بە کوی هەموومان کۆمەڵ دروست دەکەین لەبەرەوە بێ هەموو شەریحەکان و هەموو مێهنەکان و هەموو کارەکان زۆر زۆر بە پیرۆزی سیر بکەن تەوان و پێکرەمان دروست کرد و دامانە لە بەردەمی بە لە شاروانی سلێمانی کۆنا بەلام بەر تەلاری قەیوان لە ئێستایە هەیە و زۆر جار پێم خۆشە چەند جارێک بینی و مام ملوانکی گوڵیان هۆنیوەتە و جاری وا بۆ گوڵی تەبیعی لە بلا بوو جاری وا بۆ گوڵی کڕا و یعنی ڕۆژێکیش چوون مەکتەبێک هات بوون مامۆساکیان لە بەردەمی پەیکەرەکەیە
زیاتر لە 40 تەلەبەی هێنابوو باسی دەوری ژینگە پارێزی بۆ کردن و بە دیاریش یەک ملوانکی گوڵی طبیعیان بۆ هۆنی بووە کرا بۆ ملی ژینگە پارێزەکە تا قاچی هاتبوو. یعنی ئەم کارانە لەوانن کە بۆ هەیە لە شوێنان بیبینی و بەباشی بزانی و بیگواسیتەوە بۆ وڵاتەکەت و دەروبەرەکەتی پێ زۆر باشە هۆشیارکەیتەوە. کاک زاهیر لە ئێستاە چی پرۆژەیەشی هەیە بۆ شاری سلێمانی بۆ خزمەتی خەڵک بیکات و پلانی ئەوەی لە داهاتووە چیتر بکات؟ وەڵاهی داهاتوو من کەڵەتی کرد لە چاپێکوتنێکی تەلەڤیزۆنیە خوشکێک لێ پرسیم وتی ئاخر پرۆژەی جەنابەت چیە بێ؟ وتم ناتوانم جار پرسیارەکە بە مۆچکە من نیازم نیت تا ئاخر هەناسە بوەستم. من تا ئاخر هەناسە بە نیازم عمری تەقاودیم بۆ خۆم دانەناوم بە دەلیلی وی ئەم ئیشش کە دەستم پێکرد لە 6 ساڵ لە بۆ پێشەوە من لە عمری 59 ساڵی هات دەستم پێکرد زۆر کەس بیر لە تەقاودیە کاتەوە. من لە وەختە هاتم بە گشت سەختترین کارمە ئەم پرۆژەی مۆنەمێنتی مرواری ڕەشە و ئاگاداری کاکە پێشەوە ئەمە 85,000 پەن بردم بەکارهێناوە. ڕۆژی وا هەبوو لێرە ئیشمان کردووە دەرەجەی حرارەت 48 بووە. من زۆر گەرمە ڕۆژ وا هەبوو لێرە ئیشمان کردووە و ئەرزوو بەردەکە بەستێتی لە ژێردە ئیشمان کردووە. لەبەرەوە نازانم ئاخر پرۆژەم چێبێ، بەڵام لەم ساتی ئێستاە خەریکی دروستکردنی پرۆژەیەکی ئینشاڵا زۆر جوانم لە پردی خەسرە و خاڵ، پرۆژەیە کە من بە هاوکاری لەگەڵ وەزارەتی ڕۆشنبیریام دەستم پێکردووە. بریتێ لە تەلارێکی 69م، ئەم تەلارە زۆر بە شێوازێکی معماری و هەندەسیەکی سەردەمانە دروستەکرێ. 6000 متر مربع گەراجی سەیاری تایەچکە و منتەقەی جادەی بەختیاری و پۆزەکە کە پێڵێن شوێنی وەستانی سەیاری نهاییەن تیانیە. من لێرە ئەو مشکلەیە حەلەکەم و لە خۆشیان ئینشاڵام دوو قات بازار و دوکانی زۆر جوانی تیاابێ خۆی لە 60 دوکان نابینێتەوە و سەر ئەوەش نزیکەی 30 شوقەیەکم دروستەکەم بۆ ئەوەی ئەو قەڵەباڵغی و چڕی دکتۆرەکان کە هەن لە جادەی برایم پاشە و ئۆرزدی هەوڵێ بم بە گواستنەوەی بڕێکیان، چونکە بەشێکی زۆری شارکەوتۆ تا ئەم خوارە کەچی بۆ هەموو کارێکی پزیشکی و سەردانی دکتۆریشتی و خەڵکە بەڕاکاتەوە بۆ ناو ئەو چڕیە. نا من ئێستا لێرە 30 شوقەی زۆر زۆر جوان دروستەکەم و مەجالی سەیدەلی و موختەبەر و هەموو شتێک لەم جێگایە ئامادەکەم بۆی بڕێک لەو پیاوە بەڕێزە مەزنانە بەرەو خوارەوە بێنەوە بۆ ئەوانیش باشترە ئیسفادە زیاترەکەن بۆ خەڵکی سەرچنارە، ڕزگاریە، بەختیاریە، عەقارییە، ڕاپەڕینە، تاست و جێم ئیشەکەیان بۆ نزیکە خەمەوە. ئینشاڵا لەوێ مجەماعێکی طبی زۆر جوان دروست دەبێت پشبەخۆ و و من زۆر هاندەری بەرامبەرەکانیشە بم. زۆر ئیغرایەنەکەم بە پەریقەیەک و کاسبێکی زۆر جوولەکانە کە بەشکرد لە بینی خۆمەوانە من یەکم بەرکەوێ ئەوان نۆ. ڕاستە زۆر باشە. ئەمێ پرسیاری ئەوە بکەم، بەڵێن وەزعی کوردستان لەم کۆتاییانەیە زۆر بەرەو خراپی ڕۆشت، بەڵێن گەنج زۆر بێکار بوون و ئێستاش بگرە دوای ئەڵێن کە قەیران باش بۆ تۆ وەزعی کوردست ئابووری ئاسایی بۆ تۆ، بەڵام گەنجێکی زۆرە بینن بێ ئیشە. کاک زاهیر چی کردووە بۆی گەنجی سلێمانی لەو بێکاریە کەمێک ڕزگار بکات یان کۆمەڵە گەنجێ بخاتە سەر ئیشێک؟ ئێمە ئەوی بەقدر توانە بچووکەکەی خۆم الحەمدلەم بە حکمی کاڵێم من نابچڕێم لە ئیش، ڕەنگە هەدفەکەم خۆم نەبێتکرمتر پێویستم بە پارە نیە بەڕاستی. ئەنی من یەکەم خۆم پیاوێکی زۆر لە شتی بە دەر و خوار و خێتم نییە کە پارەی پێویست بێت. شتە ڕاستەکانیش لە ژیانە ئەوەنگە پارە نابات بەڕاست باش نییە، بەڵام من کە زۆر سوورم لەسەر ئیشکردن، سوورم لەسەر ئاوددانکردنەوەی وڵاتەکەم، سوورم لەسەر ئەوی کە هەمیشە من دارێکی بەرار بم بۆ کۆمەڵی خەڵک کە لە دەور من بن. من هەمیشە بەلایکەمەوە چەند سەد خەڵکێکم لەگەڵایە کە من سوود لەوان وەرەگرم و ئیسوادە لە کار و هەڵس و کەوتی ئەوانەکەم، چونکە کاری هەموو کارێکی ژیان لە سیمفۆنی مۆسیقیە چی من بە تاقە عازفێک ناتوانم ئۆکسترایەک لێ بم. یعنی ئەو خەڵکانە هاوکار من، منیش ئەلحەمدولا بووم بە مای ئەوەی کە نەیەڵم ئەوان لەسەر مەدای ئەم ساڵانەی کە خەڵک باسی قەیران و بێ ئیشێکە قەت بێ ئیش بن. ئەلحەمدولا پرۆژەی لێنە ئەم بینەوە دوانی کە دەست پێکەین و ژماری ئەو کەسانی کە لای من ئیشەکەن ڕۆژ بە ڕۆژ بەرەو زیاتیەوە. ئەلحەمدولا من مرتاحم لەوەیە، چونکە ئەوەنگەی کە بکرێتە سەر ئەستۆی تاکە نەفەرێک یا بەشەرێک لە شارەکە
مرنگ بداقاتی او توان او برکوتنا الحمدلله هاوکاری خلق مودسیان لدست مایو هم من استفادم لوان کردو لحولیان لکوشیان و زوزو سپاسیان لکمو عمومیم ایشانش که کهویت برچاو هم اینایی زهری کریم راشی تیابریه لپش بنو چنها پیاوی جوان و چالاک و ازاهی که هاوکار منو بهوی اوانو من اتوانم ام معزوف موسیقی خوشانه لیبم که جناب دلخوشی با آوازه کنن زور باشا اکاک زیرمی پرسیاری او بکم درباری کارخی خوازه کنن بله زخترین هم که من بینیو بیت مو خلقی که زور زور اسفادی لیه کرد بیو یعنی شوازی که نوه با گواستنوی ترم بوله شاری سلیمانی بله اتوانی باسی او بیروخیم با بکیل چی و حد چون توانی تن او بین کردستان و ابزارم همو کارکش بخیر خوازی بو که اتان کرد الحمدلله 10 سال لمو پیش او اشتهات اراوا کباسی او پیو جوانانو بو کومل هاو کارم بون بدل ایشکانی خو مثلا کاکیوان خلک شمیرانه با اصل کاک صدیق من قال اخلکی ونی پنجوینه انا زورتانی انا هاو کارم جبه جکردی او کارا ایش بیرو که یک بو کو چون برزوته لا اشتانی کلا دروی بینی چون اسفادی لیکره بو لنا افشار خدمتی خلکی پیوکی کسین وکړه دروي ولادت براسیم جنازه قبر وسو قبران زو بر مراسمه کی جوانه بر زو با حرمت او سیر کریو هم خلک کی زور جوان خو غورنو اخرت جوان ترین تومبل او ابي بو باشترین شونو سیر ملات خو بر اور دمک لګل خوان اسمه کی مو کو سوکایتی به مردو کان مان کین وای مثلا پر پیکابه کین دو دخلو په بره داری ته بو بره دار کدا اګل نه دو عربانی کری کاری ته بو فریدا زایری کریم را شکلت بشته که باشه که برای پیش نیورو به سعری که جامپو سورای و رنج و ذریفه با فقیر با گرده رخسته اوه دایی تو روشه که همونی امام من روشه که همونین تو چی تو با مقابله رب العالمین برای خلق لحیاتی که چی با مقابله انسانی که گوره یا مقابله که وظیفی هی سردانی که هی حفله که هی سیره که چه خوی گاره، چه قجی چاکه، چه وصالان جنان مثلا دو راج لو پیش تو امرو چی تو بوی رو بروی رب العالمین بید یعنی بو بوشه و ناشرینه جلو های روژ بارانه خراوت پشتی پکابه که خلق چادری کشینی بسراخ الله و حتی او کسانی که لدورو برین لانی مردوی که عمری خواهی کردو خلقی کوری هی برای هی لتمنی گوره هن روز که بارانه خوب بپیاده کالواسیا همون آیندی چاره یعنی مثلا تو این مدام وسایل هبی و امسی ما جوان کینو آن عشرینی لبرچای خلق نهنی کاری که قرض نیا استام کس سرعت دستم پیکر به یک تومبی دستم پیکر دای تومبی که من کسیم که هشت دوای هیا و الحمدلله ساتشن کسی که همو خیر خوازن کسی دیان که من ربازی که جوان با خدمت کردن استان نزیکی پنج سیاره لسلیمانی به واجب حالسی و خدمتی خلق که بیه برانبر و استایبینم لحولیر هی ازانم لکرکول که خبرم هی لرانی و قلازه هی همو کردستان هی استا اشکر رانی اوشتا بو بسیمایی که جوانو بیریشن نچه خوی جنازه بینن که بدرو بیو ججمی که پیرا بیو خلکه که چه با بازار خلکه که چه با دایره من علانه چن با مکتب گورتره چه با جامعه تو که مردیو که بینی لخو تو سرد بی تو لچونی شوی نکن وزنی اما بیانی با تو بس خوی لمقوله یکی دینی ها فرمید علی ایج لدنیا که انما تعیشو ابدن علی و بجی با جانه و زن مردن نیا و نبخو بجی واعمل للآخرة كأنما تموت غداً الله واجب الزيبو آخرة وعاقبته وابزانا بياني أمري ويعني توشي خرابة ما بأخذها مخرابة بارزة زور شاكب كوي لم لأو صدق وحسناتك في قيش بيته لو لأو توشي قناح ومكروه نبو بيتي جواني أو جنازي ببردمي خلقها ببريبو زاقية مع اللمبوني لناو سياريكي مبرد مكيف وجوان دابوشاو رازا و تو با آیات قرآنی جوان جوان و لنهای سید یکی شکات و آیات پیروزانه یک بدو یک خوانه جوانیه که ای به مراسی نکه حضور باشا اما یکو تا پرسیارم لیره لن باشه ایر من او بیت بله کاری خیرخوازی لای زهری کاری مرش چی اگینیت و که کار خیرخوازانی که جگلوی که سعری ترمیه نو بخیرخوازی بردامن و کارانی ترچین
والله من نوعی که بام کرد تانی دست ده هیچ لایک نپردازم چون که خوشترین لذتی بود بخشینه باشترین بشی مالکت که تو لذتی لی ببینی و الى مالانی های بید بخشینه خویل کن او تانم اوه مالکت با سیشت ده بید اوی که ای پوشی اوی که ای نوشی اوی که ای بخشی طبعاً پوشین و نوشین زور محدوده یعنی تو زور پیسته پی بود لساله که زور مصرفیش بیست سه چوار قاته که خلو زیادره تانی که زور انسانی که زور خور بود روشی سه جرنه نخور زور خوال لوجه به یک دو کباب خور هیچ نکم کابوشتی که یک تانی پرکتی تیا خش که تو زور به مطلقی و دزگیر و نبی اویش بخشین و هاوکاری خلق که دایی تر تو لچاوی اوانا خوشی کن پچنه رو لچاوی اوانا خوشی کن پچنه رو من تا ایسا چند ریخ راوی سر و سیارم با هدیه با بردون و انشالله بردوام مو با چند شوینی که کشم دست دیشان کردوام که پیام بخشم بخشینه که من زیادتر امی پیام بلیم که دل من لگلتانه یعنی هنر رنگ بساری کدوان کلینی اوان پرنا بیتا و بلام لباتی چپکی گل که بوی هی روژ دوان و دعای کز بینام من اوتومبیلی که بو نرم وکو دیاری که جوان دائما لبیری بین که ایمش لخمی اوان نایم خمو کمو کوری اوان هر هی خویان نیا مثلا لانا مثلا با تلاسی من نر با کامالی روژم نر با خستخانی هی و علم بینه انشالله با سنتری شکلیش دیمانی نرمو بردوامیش مو دیاری کانیشم زوزار پچوکن لعاستی گوری او کسانه ها و من همیشه که تکالی او چینانه بمهینی کم اندامان و خوان پیداویستید کهان و هروها کومالی روشنه اینا بینان براستیم زو درسی عظیم لوانو فربوم و لو درسانه جیانی خوام پی خوش کردو یعنی چون جنابه مشتی که طالبینی بشکر شیرین یکی من لوانو زور فری صبر و آرام و روشنه و هیوه و براس انسان لسر امل و هیوه عجی نظم زوجا کشته نو کمالی نبینه کن و جوان لیگری و نبینه اونگا مفاهیمی خوشیان تیا هی اونگا قصی خوشیان لیا اونگا عملیان بجیان هی زوجا لی بعض چاو ساقه که متشایم نبینی من درسی گوره فرمون لانو سپاسی خواهن پیداویستی طیبت کنکم خواهن سپاسی نبینه کنکم که منیان درس دایا و به درسی جوان جوان که همی بیا بچه جو خوشی لیدم و پیرامیر دینامت افرمیر لسر بخشین او حتی فرضی اونه که تو زور دوله من بی الا ببخشی چکر خود چی نکنی کمال درجات مثلا هیوه ایلی که هیوه ایلی ده رنگوی درجه چاری چه توانی بخشی به دو سی خوار خوی سی توانی بخشی به دو به یک تبرو پیرامیر دینامت افرمیر علی خود خندواری کریش فرکه پروی کم بخو هجاری ترکه یعنی تو لسفرکی خودتو هنیشت بگری تو بشی خلکی که بید لوانه مالی ایمال بعد یکی پینج شفته بخوین تو هنیکی سیام خوین اگر پینج کسیم پینج دو شفته ای که که اینو او دیل مال یکی که کسفرکی چولو بطالا لوی او دن یک درسته که و پیرامیر دیمانی بوی که هم روشه که انشالله لطنگانه نبین و وضعی کرد و وضعی همو ملتانی دنیا چاک بیو کس برسی نبی علی هج وقت عشرت کوت هرزانی او انده بخو حتا اتوانی یعنی کابو تا لزیقه تانو لنبونی این با لگرو دمی خو من بگرین و طبعا مقصد کان زورن یعنی لجلو برکتا لوی کمال منالی مدراوسه که و هاو کاری بکی بو خوانن بو دابین کدی پیداویسته که یعنی صداها جوری پیداویستی که خلق پیوستی بو تندروستی یعنی قد مال امزور دولم منیم که ارمتی خلق بم نه مادمی که که کلتو کنتری هی مجال هی تو هینیم که یا هر پیرامیر در فرمی علیه چون خوش انسان شیوی شمع بیه با خوی بسوتی و نفعی جمعی بیه یعنی زور خوشه تو سیبر هبید و دلنیتا کم یعنی او حزوانی بس بخشی نیک بلتو نه که بخشی با اول که خورمه بخشه داره که بویتو و گلی ببخشه بخه که بویتو تو زور چیز لبخشینه که بینی بخشین تام و چیزی خویه هیه انشالله که هر بخشی تی ببخشی و بردوان بیا اوش که نی بخشی و هیوه دارم تحقیقات و لسه زمانی من ببخشی
بۆی بزانێت تام و چێژی بەخشین چەند. هیوای بەردەوامی بۆ هەمووتان وانی کە بەخشن. سازەڵێ سپاس. زایر من ئەمەوێ باسی ئەوم بۆ بکەی نیشتیمانی پەروەری کوردایەتی لای تۆ چی ئەگەیەنێت؟ منەوێت دەرز لە خەڵک بەرگرم من خۆم هیچ نەڵێم باشە کۆمەڵێک گەنجە چنە لای پیرەمێردینە من باسی شەڕشەکەن ئینشاڵێ زۆر ئینسانی بدەمێ لە شەڕشا بێ بۆ میلەتەکەی ئینشاڵێتە حەقە بگەڕێن بە دوای چەکە پیرەمێردینە مرە فەرمی ئەڵێ من باسی چەکم نەکرد باسی ڕۆشن بیریم کرد لە من باسی چەکی قەڵەمی کرد باسی قەڵەمم کرد من پارسین وتەکە بێنم بۆ هەموو گەنجێک دوایم تەجروبە درێژە حیاتی من خەڵک خۆزگەم دایمەن لە پێشان لە هەموو پەرۆشی خوێن نابێت سێنانی شەهادە زۆر گەنجبینم زۆر پەلەیەتی ببێ بە ساحەبی سیارە ببێ بە ساحەبی پارە ببێ ساحەبە ئەو شتانامی لەبەرەوە بۆت هەیە ببێ لەبەرەوە بەڵام ئەو فرسەتی کە لە کیس هەموو کەسێکە چێت فرسەتی فێربوون و خوێن یعنی ئەمە بێ بە پەرۆشی بگیرێ لە ئەمرۆ بچووکەکانە نێڵی هەلی بەدەستێنانی مەسەن بەڵگەنامەیەک و شەهادەیەک و پسپۆری لە کیس چێت چووکە زۆرجار بەدەستێنانی ئەو شەهادە و پسپۆری و بۆتە بێ بە ڕێبازی ژیانەتە تۆ لێ و ژیانی خۆت دەست پێکەی سوینەکەی بەمەسەرەن پیاوێکی سەرکەوتوو لەو بوار و اختیساس و عیلمی کە فێری بووکو دکتۆرێکی مهندسێکی مامۆستایی کێچێتی ئەبێ بە ژیان بێت بێ لەوە خوێنن شەرد نییە بۆ مەعاش و پارە و تاعین بێت دایمەن ئینسانی خوێنوار و نەخوێنوار هەمیشە جیاوازن هەر لە قورئانیشا فەرمێ و هەل یەسەوی لەذینە یەعلەمونە وەلەذینە لا یەعلەمون ڕێوانی کازان و نەزانن یەکسانەکرێنەوە قەت ئینسانی نەخوێنوار و خوێنوار نابێ بە یەکتری بەرەوە من باوکی ڕەحمەتیم خوێنێکی بەسیتی هەبوو لای مامۆستا نەجمەدین مەلا خوێنبی باوکم ئاسابن کەلام فێری خوێنواری بووبوو زۆر جار ئەو سەردەمەی کە ئەو قسەی بۆ ئێماکێشە شەشی سانەوی نەبوو بوو پێنجە بوو ئەیو من نیوەی ئەو سەرۆتی کە پەیام کردومان نامنێ بیبەخشم بەرامبەرەوەی شەهادەیەکی پێنجی سانەوی هەبێ یعنی ئەوگە بە پەرۆشۆ قسەیە کرد زۆر جار هانی ئەمە دوو کولیە تەواوکەن شتە لای من تاخی بۆ هاتە دی زۆر هان هەربوو زۆر یعنی هیچ مەکەن ڕێوی خوێنن ئەیوت ئینسانی خوێنن خوێنوار دایمەن پڕە لام و هەڵسو کۆتێکە خوێنوار و نەخوێنوار زولیەکەکرێتەوە هەرچی بێ مێنە و کارەکانیان لەبەرەوە من زۆر زۆر بەڕێزە ڕووی دەمەکەم هەموو گەنجەکان ئەڵێم زۆر سەیری وەختکەن بە ئەهمێت یعنی هیچ شتێنێ بە قەدەر وەخت زێڕین و بە ئەهمێت و لە کیسشوونی زۆر حیفێکی گەورەی لە دوایە ئەم سەعاتی من و جەنابە قسەی تیاکەین بۆ سەعاتی کە بۆت نایەتەوە دوێنێ بە هەموو دنیا نایەتەوە بۆ ئەمڕۆمان من زۆر جار کاتچم کافێ یا شوێنێک سێکەم گەنجێکی زۆر دانیشتن بە دیار نێرگەلەکانیان و بێ ئیش و خەیاڵ بردوونێتەوە یا مۆبایلێکی پێ بن ئەو کۆمەڵەیەش تا گەڕێککە ئیشی پێی نییە ببیستی و نەبیستی ئەوانە موک وایە حەزەکەم لە ڕووی دڵسۆزی بڵند دەیەی کوڕینە هەستن بڕان لە دەرێت خوا بڕن بەرە و ئیشەکان تانێرەکی دەستباتە شتێک یعنی ئەم مخدلێکی زان و فێڕوانە زۆر حیفە من لە عمری 21 ساڵی مە کولی شورتی عێراقم تەواو کرد کە تەواوم کرد بۆ ماوەی 12 ڕۆژ زابت بووم لە مەعقوبە تاعین بووم ساڵی 74 بوو لەبەرەوە من چووم ئیلتحاقم کردبووم بە پێشمەرگە دوای ساڵێک بەداخەوە کە شۆڕش هەرەسی هێنا و هێنراینەوە من دەرکرام لە زابتێکم نەژمەکەیان لێسەرەوەبتان عەفو غەڵەتە یعنی تۆ لەبەر کوردایەتی وەزیفەی خۆتت جێهێشتووە من ڕۆژێک نەجمە یەکم بەجێهێشت دایمن بۆ پەڕیاتی زازۆی ئەڵێم خەڵک دەمی ئاوی کرد بۆ خەتێک بە باڵتەوە بێت ڕاستە هەوساکە نەجمەیەک ئەوەنگە پیرۆز بوو بەس باوەڕکە وامزانیوە سەرەسۆدەی سەری بیپسیەکم بەجێهێشتەوە قەت بەلام و
لعاستی ولات نشتمانه که ما بله باخی نبو قتیش بو بدغنیم وبوشینه گرامو من دوای اوج جاری کی که کلی در اقتصاد جامعه مستنصری بغام فال کردو بم به ما مستا لما حدی داری سلیمانی زول طلبه کان الحمدلله اسا مدیر دوائر سلیمانی و طن رزم بیان هي من رز خوش استی و سلم له بین معنایا بلان پاش دو سی سال ما مستایی که ما بو جامعه و محد سلیمانی رایوز کرن سالی 81 من تنها ما مستام که اعتصامم کرد و نچو مجیر و فرمانی بحثا و استقالم کرد وازم دیرم مال علم وظیفهش وظیفه که زور جام و زور باش بود کامل مخصصاتی زور مرگه هی تدریس هی سکن هی تفرغی جامعی یعنی براستی وظیفه بو همو خلکه کی معاش خور تمنای که زور باش من زور برا حالت صدر ایوشم با بجه هشتن برام براوی که من راضی نبوم بو جامعه لشاره که من بگاسره تو زور باشا زهیری کریم آراش دو وظیفه جهش تو دبر کردهایتی دبر نشتی من پروری دوای او چی ایشه که کردوه و چی وایلی کردوه بیت او ظاهری کریم راشه که ایسته هایه؟ یکم خوشویسی تو با نشتیمانه که دای منو هم یعنی فکتری که زور بقوته که هانی تو با ایشو هز به من دوتی نبود و نش زور کسی بیره که تو لسنوری خوی عالم خانم کری و جنیم هنه و سیرم هیتر با چی من؟ نه به تو بیر که تو تو ببین که تو کاریگری تو بسیار شهرولات که تو چی؟ راست. اگر نخواهند خوردن چه منی که کمیل کسانی اگر بدری جای سال هیل کو پتاه تف خم زور بنعیم و بلذتی خم و زور لاشم خوش و چهام لهی چی کنی؟ اگر بده سال کارت کابوی کوبلوسی بگورم یعنی گورم هر بخیال معنا یعنی هیچ آشتانه زور کاریگری لحیات هم مهم نیست. یعنی من سالی پیش مرگیتی که من قد به جنانم نخواهد دو. من دکل بسیطیم پیش مرگر لگل آمد چهار مشکی دانشون هر چی خواهی بیتی خوردم من لهلکی کی کلاون لنانی کیوشک لنانی بچاو اما من شدین لحیات خلق نبی بیکاتو بقدر خوی بله من تیرم الحمدلله مالم هی سیارم هی جان لر اطاو نبی تو دایتر به بر پرسی لوی چی کرده بونیشتی من که و چون خدمتی ولاته کته کرد بونو نبونی تو بسر ام ارزه و فرقی چیه یعنی که تو هر بوتاک بالی با خود بجی یعنی بون و نبونی تو با اولادتو هیچ شتی نگارد من اگر بیرم لشخصی خوم کرده ایتو برحمت به حاج کریم رش بشی زاموی کرم و کرکی زاموی کرش میکرده بو و اگر دست قد نکم به آوی گرمه من قلب نمزانی و دانیش مقتیش دانانیشم چون که تو بیو کداری برای رو بی بور یعنی با خلق جوانا. یعنی ایشکه بای خلق لگل تا ایشکن جیان به یعنی خوشی جان به ایش شوی، یعنی خوشی جان به ایش شوی. دعای براسی که خدمتی ولعت که تکی تو که ایش شکی بدال صازی که قاشش نی به ارز که هز بنازی شکی. یعنی هز نکی تو با کالی ولعت کوی، هز نکی تو با کالی شعر کوی، هز کی تو بشه کیلم ولعت، بشه کیلم شعر. حقیه بسرو بده و حقیه بسرو چی منو، حقیه بسرو داروا. هستن زود باشی جنیش که زود جاتوشی خفت تا که خلق بینی زود بنا آماری لگر الله تک اثر تو تو دل تنگ بید یعنی همو خلق کشی پیچا نکره من بسیط شدین شد عزیتی دل مه مثلا شی وای با منطقی میرگ پانی اسی تکایی مو ارو مو سیر کم لفر باخت هزار گلو پیتا دا گیر ساوا علی هموی هی منو با لگیانی منی کن علی چرنو قول لشی منی گرنوا من عالق لقیداری پشکنی تو ادب آزار بوم. یعنی ابی همون من به همشتی کی پچوکو کم و زور و ورد و دلمان بلرزه و دستمان بلرزه. هیچ تی نیشونی نیشتی من که او با بگیره تو روس کن مسئله کن هی. اما دوشت هی تو لجیان تا اختیاری نکی. یکی کن دایکتا. چند جنی که بگره به برسنگی و خزمت بکه و نه نباتی و جلکان بوله و توبه و بره و که و خواحافیزی رو که و بخیر حتم رو که هر نبه به دایکه هر دایکه دو هم الان نشتیمانه که و تو نشتیمان حال نبجه دی چنه ها ولاتی عالم برا اگر باسی براوردی جانی بکی تو رازه و یو خدمات بیره رازه و تره بخدمات تره جان تره از قد من دلم نلرزی و روز روزان بلیم و با اقامه ایکی من خاک خالی شهر و ولایت کی خم به همه دنیا نگار ما لبر او مدام تاکن اجتماعی کمان هلو تاکن دایک کمان هلو ابی زور ببین بلی چه من ولایت کمان پردازیم
شکر تو چند خدمتی و که ایربته که دلم چیش به تو عادت زد. زور باشه. آنی خوشبختی نشتمان وایل کج زایر کرد و کم کج زایر به کم راهه. بعد دل نیست شکر تو که نشمان که تو خوش نیه. لسنوری خود تعبیر که تو که لسنوری خوش تعبیر که دل ناو خزاقی کی بچوکاشید. استم به تو لو خزاقه انرژی. جا حزم که طاو کری قصه کم کم که وتم بر گنج کم من. اون لخیال طلایی دولمانی انرژی. دولمانی هم روز ممکنه بد. یعنی خواه فرمی ال قرآن. این الله یرزق من یشاء بغیر حساب. الله خواه رخص ده ببی حساب. زور پلی او نبید. شکش نیم که سه دولمانی به خود دولمانی چه گن دولمانی جو واجبات و ارکی که قرصی کی بد باوریا. یعنی چند فقیر و نبودنی عیب و عیوبی خوی هیا و قدری بونو دولمانی اونا ارکو قرصی خوی هیا. مزور جرالم اگر پیاکل دنی پاره یک کیلو عقلی بیه خرج کردنی پاره ده کیلو عقلی بیاد من هزاره کس ناسم باوی پاره و نشتیم با زور کسی اگه قریبی نباید پنگ زور جانتر باید زور خوشویستر باید لناو کمالا بلان بونی پاره کی خراب با و شوازی کی خرابی تر با صرف کردنی وای کردو با به انسانی کی طال بگروی کسا نچه تخواره لبرو پاره پیا کردن ارکی کی قرص بلان خرج کردن که زور لوا مسئولیتی کی گورتر و قرصتر بای علم هیوام و گنجکان حیاتی خویم کن به چون شوطه شوطه یکم خلب جرن با علم و عرفان و فیربون چنه توانن تا چند پلی که گوره شهده دستی هم بسرگا چون که اگر تو یکی که جبی بتوی لبازار و کسبی و تجارتی شا ایش کهید خونواری که رویلی نگرید یعنی معنی اونی اگر تو بیر که تو بولی من نیازم نیه تعین خونم باشه نه تو خون بوی ذاتی خود گب دولمند کهید اگه نه او پابد نیه بای تو آیات من اصلا دو کلیم فعال کردم من وظیفه‌شم دو واقع داری تقاعدیشم نیه بشه تیم تو اینی تقاعدی که زور باشه می بکنم برای ضابطه کنم که سامی بر رتبه لیوان و معاش ورقه نوشی یعنی به قزم لوانی و قزم لخومه بس من حزم لمعاشی بن سیبر و یعنی معاشی نیه که مستحقین ابم از باشته که علی سر شانی خود و دستی خود کرد بیت من خزانه ولات چشل بگیر فنی خوب زانم من که پیوستم پی نبید بولی در بینم باو پارز را ویلو آنیا اگر باش خرج کرده را با قناتی که کنالی که پیز نکم من مانی 3-4 میلیون دینار تقاعدی ورگرم یا معاش ورگرم من اگینا مفروض آبیسا تقاعدی لیوا ورگرم راست باز من نامی بخشی مدن اشتیمان کم وابزن راجع با صحبت حساب من کبزن چند معاش ملکی شد چوت 300 اوگ معاش که برادر کانم موریان گرتو منورم نگرتو لدائی راه پرینو یعنی اگر بگر رامعیتو من یجی که اگمولو آنو بونکو مستحق و ملی گرمو کل سر اسبابی سیاسی وصیفه کم بجیش تو خریجی که کلی شرطم و پیش مرگبوم و همو واصفه دکنم دیعوالم نمیستو معاشی برسیه برگرم پنه دیواری پیلنانی بن دیوار بن دیوار زور باشا زور سفاسخین که زایرگن انجا قصه کم لیر اطاو کم گیشتی زور باشا زور باشا شوطی یکم با بو فیربون بی بله دو ایش شوطی دوم قولی بی المالون بناو کسبی و جیان با علمی که و با عقلی که و با شهده که و همیشه لوقتی تو لپیش برکه که پیش خلقه کری چکه تو مدججی با علم با عقل یعنی پرتری لخلقی که زوتر هموشتیک وره گریجی زوتر هموشتیک استعابه که تو برنگاری بی تو جناب اوساکلی که چی سواری سعری که فراری دوانزه پستون بو بیتی خلق به سعری که چه پستون و راکه تو با وار روید با های خلق بگری تو لحمو قناب کن و تمنه کن تو با های کسبی بکی تو پیاب بکی لبرود که پلی علم تنوی و پلی قلم کهو بی انشالله حسابی گرفانه که ان الله یرزق من یشاء بغیر حساب ومقولي كيه يعني لا تكن للعيش مجروح الفؤاد إنما الرزق على رب العباد يعني قد بود تيشو خواردن ومعيشة دل قران مكا إنه يعني رزق خمو إلى سر رب العبادة إن شاء الله كذبه أمل نابد كذبه نان نابد كذبه خوراك نابد كذبه خان ولانا نابد ان شاء الله وين خوي جورا اسبيري ان شاء الله كزمان برحمتي ونبي صار باشا هي ودارم همو گنجان جون لم نصيحه بشكول وجاني كاك زاهر بگرن كوا من ظلنيام كم خمس سودم لي بيني اسا و يودارم همو تن سودي لي بينن بردوا بنو جوي لي بگرن برنامه كمال ركوت اينا اتوا اچين كمال باسو خواسيت لگل كاك زاهر او روجيني نو باسي كم بيكو لگل محمد Thank you.
ئێستا توینێت مۆنۆمێنتی مرواری ڕەش لە سەرگەڵوو لەگەڵ کاک زاهیر ئەمەوێت پرسیاری ئەوانەی لێ بکەم ئایا مەبەستە دروستکردنی ئەم مۆنۆمێنتە چییە و گزارش دەچیە کادەم مۆنۆمێنتە و ئەو دیزینی کە کراوە بۆ مۆنۆمێنتە کاک زاهیر سەرەتا ئەمەوێت بۆ پرسیارە دەست پێ بکەم پێناسەیەکی کورتی مۆنۆمێنتی مرواری ڕەشم بۆ بکەیت مۆنۆمێنتی مرواری ڕەش هەوڵێکی دڵسۆزانەیە بۆ ڕاگری ناو و خەبات و تێکۆشانی میلەتی کوردی ئەمە میلەتێکی لەسەر سەردەمانێکی زۆر درێژ هەوڵمان ناوە خەباتمان کردووە ئەبێ پێناسەیە بۆ ئەمشتە هەبێ سنبولێک و مۆنۆمێنتێک کە بێ ڕاگری بێ بۆ 1000 ساڵی دوای خۆمان چەنەها دێس و تا چەنەها شارێران بوو خەڵک کوژرا یانی نوا ئەشکەنجە بەسەر خەڵکا هاتووە خەڵک زیندانی کراوە ماڵەکەی سوتاوە ڕاگیۆز کراوە ئەنفالمان بەسەرا هات کیمیاییان بەسەر کردین نەبێ ئێمە دەستە وەستان وەستا بێتین چونکە ئەم حەدەسانە لە ویژدانی خەڵکانی ئایندەیە کاڵ دەبێتەوە گەر مۆنۆمێنتێک و سنبلێکە بۆی نەبێت و هەموو ڕۆژێ بە یادەوەری ئەو شتەوە و بە باسکردنەوەیەوە هەموو ئەم ڕوودا و ئەحداسانە زینگ و نەکەیتەوە بۆی نەوەی نوێ نەبچڕێ لەو مێژووی کە باوکو و باپیرانی ئەو پیاتێ پەڕبوون بۆی ژیانێکی جوان لە کوردستانە بە ئەو دەستە بەرکرد زۆر باشە کاک زاهیر 12 تاق و نۆبەرد و 6 تاقی بچووکی سێگۆشە گوزارە دەست چیەکەن؟ ئەم 12 تاقی کە لێرا دروست کراوە سەرەتا ئەمە ئاماژەیەکە بۆ 12 سواری مەریوان کە چیرۆکێکی بوتۆلەی کوردیە مەفرۆزوایە هەمومان بۆ مناڵەکانمانێ بگەڕینەوە بۆی پیشانی بین کە کورد چەند سوارچاک بۆ چەند چالاک بۆ چەند ئازا بۆ چەند دڵسۆزی وڵاتەکەی خۆی بووە بۆیە زۆر جار هانراوە بە ژمارەیەکی کەم خەڵک بتوانن بچن بە گشت دوژمنێکی زۆر فراوانە بڵێن ئێمەی کورد ئەمەی لەبەرەوە ئەم 12 قەوسە ئاماژەیە بۆ 12 سواری مەریوانی و هەروەها ئینشاءاللە ئیسفادەی ئەوەی لێکەین لە کوردی قەوسە لەم قەوسانە ناوی یەکێک لە گوندەکانی دۆڵی جافایەتی لێرا بە CNC هەڵ ئەواسرێت بۆ ئەوی شەرەفی ئەم مۆنۆمێنتە نەبێ بە شتێکی پچکۆلەی محەلی بنووسێ بە سەرگەڵۆوە نەخێرەمە کارە بۆ سەرگەڵوو نەکراوە بە تەنها ئێرە کارێکە بۆ کوردستانێک کراوە بۆ مێژووە کراوە ئەقرەبوون ئەولا بالمەعروف لەبەرەوە نزیکترین گوندەکانی ئەم دەڤەرە کە دۆڵی جافایەتی و ئەوانش سەردەمانێکی زۆران لە خەڵاتی کوردا بردووەتە سەر و هەموو خەڵکەکە پێشمەرگەیەکی خۆڕسک بوون لەناو ئەم قەوسانەیە ناوی ئەوان ئاماژەی پێکرێ و ئەبێت زۆر باشە ئەو نۆبەردە دەرالت لە چیەکەن؟ ئەم نۆ گلۆرە بەردەمانە تاوان بەردی زۆر زۆر گەورە بوون و ئیشی زۆر مەزنی تیاکراوە لەوانەیە مەسەلن بەردێکی وەکو ئەوە بەلای کەمەوە ڕەنگاوە دوو هەفتە دەڕۆژ سێ چوار پیاوی دەست ساحەبی دەست و مەچکی جوان لە برا هەورامیەکانمان لە هەورامانی تەختەوە تەعاملیان لەگەڵ ئەو بەردەکردووە تاکراوە بم گلۆری کە ئێستا لە بەرچاوی جەنابدا ژمارەیان نۆدانەیە ئەمە ئەمانوێت ئاماژە بێ بۆ نوێ حوزەیرانی 63 نوێ حوزەیرانی 63 مەبەستمان مەنعەتە جەولەکەی شاری سلێمانیە و هێرشە دڕنگانەکەی زاعیم سدیقە بۆسەر شاری ئێمە و گرتنی ژمارەیەکی زۆر لە گەنج و پیری شارەکەمان هەروەها دوای شەهید بوونی 85 کەس کە هەموویان لە حامی ئێستا پارکی ئازادی نێژران و بلەحواز زینگە بەچاوکان چکە هەموو بە شۆغڵ نێژران ئەمەوێت لێرام ئاماژەیەکم هەبێ پەیامێک بگەێنم لە ڕێی بەردەکان و زینگ و کردنەوەی یادی زاعیم سدیق و نوێ حوزەیرانی 63 ئەویشەوەیە کاتێک کە دوژمن دەستی ئەڕوات لەو ناپرسێ حزبەکە و چییە ناوت چییە تەنها کوردایەتێکە و ئەوەم جۆرێکە لە خەتا و گوناح لە دیدەی ئەوانەوە لەبەرەوە گر دوژمنی ئێمە زڵابێ بە سەرمان و لێمان ناپرسێت تۆ گۆڕانی یا پارتی یا یەکێتی یا بزووتنەوەی یەک گرتووی کۆمەڵەی لەبەرەوە تکایە با خۆمان چنگ بە چنگی یەکا بکەین یەک بگرین بە قووەت بین بۆی هیچ دوژمنێ پێمان نەوێرێت چونکە هەر کاتێ دوژمن دەستی خەڵقی کەسمان لە کەسمان نییە ڕووداویەکەم سەردەمانێک هەشتاکانە پێشمەرگە بە شاخەکانەوە بوون و جاشیش لە ئارایە بوو هەلیکۆپتەرێک لە هەستمان قسەی لەگەڵ قیادەتی خۆیەکە لە ئەرز ئەوی نەزان پێم لێک ناکرێنەوە کامە پێشمەرگە بە خەڵک لە ڕادیۆی گوێ لێ جیازی لاسەرکیان وەرە یان لێ بوو لە قاعدەوە یعازیانە بە تایارەکەی گەمێرە قەسمی کە فەرقی سەگی ڕەش و سپینیە
يعني منو تولى دي دي دجمنا وين يعني ويكم موالي بو جاش بو سري نواند بو بو حكمته لبالي بو جاشايتي بو كرت لقل بيج مرقكي كدجايتي كردو لبرانبري حكمتي عراقيا بو لسنغرا او چون که کرد بون همی بچه های که بینه ایو یو میره قصف که کمی برکه فرقی صدی رشوست لبابی و لباران بیه لبفره راه فرقی رشوست صدی رشوست بینه باش ام شش تاقه بچکو لدلار لده چی اکن؟ ام برو او برن سی بسی ایر سی تاقی تیایا همان سی تاقه لبه دوباره باتوا امن لکو یکات شج اماجه یکه باشیشی ایلولی هزار نصو سی شری مدتی سلام شهید بونی پولک خلقی سلیمانی لو جنگه او که سنگان نبا گلی عسکر بریتانی کانو نو حوشی سلام اخوی زور جامعیو ازایدی و توی ایکی نامسلح توی ایکی دست بی بچی با گج متروس و تفنگی دجمنه اما بس حماس و دلسوزی امشتانه درسته که لو کاتش ابو که عبر سیز که حالی ام پیگریه لبرده که سرا شهید بو لیرا که ابو امش با سیشن درز بو سواری مریوانی نوع حزیرانی 63 ششی ایلولی 1903 لنا پانوراما اینکی جوانا زور باشا ام مونومنتا تاوکویسا چن یکانی چن ماوی خیلند وکر تاوکویسا درستان کردو و چن یکی تاو بکرد و چن یک مواد و برد بینی زور با کرد و چن یک بردی تیار بکرد و فان بردی بکر هاتوی ایرش چون وتم ام خوصانه اینکی ناوی کالگریر ناوی گندکانی دولی جافهتی بردکش به همان شوال یک شوال نیه اما نه کوکراوی 15 گوندی ام دورو بره مثلا لحالدن لشدالله لیاقسمر لشاقلی لهومر قوم لهمی برد من هنا و بوی شرفی ام ایشا لآین دیا لپر 100 سال 200 سال هزاری که شرف اگ بید نشتیمانی بید پیوزدار نمی با گونده که معینه لهمی هنا مانا دوای تریج امر رو کشه برده جانه که استعی بینی اما نامی لمنطقی گل بی هورامانو هاتوا بردی هورامانن لیو هنامانن کابو نزیکی شانزه گند و شوینی کردستان بردی لی هاتو بوی اما نمیت جانه لی درز بید کوی بردی بکر هاتو تا امرو من قطب و جناتا کم 85,000 تن برد بکر هاتوا و همو او سکرانش کپر کراونتو جیرکی جیر ام بردانی که بدروان بریتیه لبردی خانو خاپور کراوکانی صدام که لگوندی سرگلو خانوکانی و روخانه بو نه هاتین اوانه بگل کینو هاتین او خانو روخاوانه بردکانی من بجارده کرد لیره بردکان من وکو سروته که نشتیمانی ناشتوه ناشتوه همون ناوخنم و دلی امسکویانه پر لو بردانی که با دستی دجمن خانو لانه خلق با ویران کراو روخاو با اوش جاری که بلگه اکو دوکمنت و وسیقه اکی که به با میجو حل گیره و به لطلی امونمنته ماوی ایشو کار تقریبا 6 سال من تاو که دو که ایشکم لیره روشیو های لیره چنها حفار و رافعات به اکو ایشی کردو روشه و زیاد لصد کس لیره دستو کار بوا بعض روشه که ایشمان کردو درجه حرارت لچلو هشتا بوا اونه دنیا گرم بوا روش ها بود که ایش من که دولاره درجه ناقص دب بود که دستی ها ناوتی دو برلی کن کدو تو بیه کل که و بستویتی او کسانی که دستی بالاین هیلم ایشه او من سپاسی هم یعنی کم کومل خلکی دزرینینی هورامانی تختن که لهورامان و هاتون و براسی زور با دل سازانه ایشه نگل کردوی و زور مافی و حقیم ایشه نه و همیشه زور دلیان پی خوش بود یعنی ایمن دیره که ایشه که هست که این پیش مرگایتیه که نک اما وستاین یا هنربندی که برتاشین وازانین بانک راوین با پیش مرگایتی و سنگر من گرتوا براسی همویم بدیه کرده حلسو کوتیانا و ردل سوزیان با ایشکا و هنه جار یعنی ممکن بو بتوانن لویش ایشیان هبه بلام دائما که داوام کردونه تو و که ایش من لیره با معلقی ماوا سنوری کان بزانوا ولاتی کان بجهشتوا بلای که مامو جارکاتون سی روش معلوم نالان بجهشتوا هاتون ایران به پیروسته زنی و ایشی تیاب کن نگه و ایشی کلناو دیکی خوی یا لدورو بری خوی دست کوتوا و من شانازی که زور زور خوش با من که کردی روشالاتی کردستان بیشون دستی خوی بنوسی تو مونومنت اگلا باشوری کردستان دروز که اما جاری که دلالت کاتو انشالله کلمی جواب باز دم روش رو سردم بکره لیکیتی ملتی کرد که چون توانیوان دستی کار و یارمتی
با پیروچوی پیوستی کنی یک دری حول کنو باوش برن نشانه یکی جوانه دکومنتی که جوانه با کرد انشالله اگر خلق مثلا بحثی تقدیم که لیکولیت و بپرسیت و ام حقیقتا نکنه برش چاو زور باشا من زور سپاس دخم که زهیر که امرو که تن بای مترخان کرد باسی ایشی خودتان با کردین باسی جانی خودتان کرد سپاس بای که میوان دارید کردین سپاس بای که قبول کردین یو اداری این سرکوتو بی تو بردامی لکه رجوانه کنه زور سپاس اوی که منو حضم کردو جناب لباره و نو پرسی عفوان من مرواری غرش یعنی زور کز بازانی علاقی به کریم غرش و یا به ظاهری کریم غرش و نه مبستی من لمرواری غرش او چنگو پلانن او وچانن لجنو لپیاو لخلکی دیو لپیج مرگ کاموی لبر خور سوتاو غرش بو لخلکی چاوشین و چاو سوز و قرزرد و اسمر و ام همو خلق رنگا و رنگی که دسی لرزی و بشورشی کرده و شورشی پیگان و درستی کرده دایی جاری که آماجی که جوان کاتی هم بردن که هر یکی جوان بسیاری جوری که لمرواری جوری که لرگا کن و رنگی رشی تیاز زاله تقریبا و حزم کرده یعنی بحرمت و سیدی خاک و بردی ولاده کم کم روکو گرانی شاعر فرمید کانیه که بردری فیمانگشو لبنیا بلرزه مرواری زی خودشو دورانی شاعر زی خودشوی نو کانیه که بمرواری بینیو براسی منش کسی ری ام دارو بردو جوانی ولاته کمکم من هموی بمرواری که غشه بینم مرواری که جوانه بینم غیری و مرواری که لجهدی بحره کاند داری ام پیکاتی ولاتی منه من اجتماعه که منه همو بردی لبرده کن حکایتی که گیرتو همو بردی لبرده کن دلخوشی حکایتی هم زور سواست دانی بهتون خوزمت ایکی بچوکی ولاده که خوبم بکن زور سواست دخین سواست سواست باتو امرو لگل تام بوی لمونومنتی مرواری رش لسرگلو او مونومنتی که با دستو بازوی کامل هنرمند یک با تیکم بونی سیاچمانی هورامانو سروشتا جوانکی ناوچی سرگلو لپارزگای سلیمانی و روحی که کردانه و نشتیمان پرورانا تو اندراو میجوی کردائیتی و او میجو تالی که حکمت جاجاکانی عراق بسر کرده نایانا نخشن ریو وکو کتیبی که بردین وابد بو اوی که نو یک لدو یکی کانی کرد بتوانن میجو باستانی بخون نو من لیرو بو سیاچمانکی هورامان خواتان لگل بیو حتی وکو برنامه که ترو دیداری که تایبت خواتان لگل بخواتان سپرم